ئایا مۆبایلی هوای پیتری پرۆ بارترا یاخود گالاکسی ئێس بی سی ئەڵترا دوو مۆبایل کە بە تەواوی ڕکابەری یەکتری دەکەن، دوو مۆبایل کە تەواوی ئەو کەسانەی کە لەناو کووردا حەزیان بە تەکنۆلۆژیایە سەیری ئەم دوو مۆبایلە دەکەن. هەتا کۆتایی ڤیدۆکە سەیری کە سوودێکی باش وەردەگریت. سڵاوی خۆی گەورەتانە بێ ئەزیزان، بەخێر بنە بۆ نەترین ڤیدۆ لە کەناڵی کورد.com. هیوادارم سوودێکی باشی لەم ڤیدۆیە وەرگرن. زۆر سوپاس دەکەم بەڕاستی ئەگەر بێ لایک ئەم ڤیدۆیە بەجێ نەهێڵن و پێشەویستە ناوەڕۆی ڤیدۆکە. ئەگەر بینەرێکی نوێی سوپاس دەکەم ئەگەر سەبسکرایب بکەیت و ئەگەر سەبسکرایبیشت کردیە پێشتر، ئەوە وەکو وێنەکە زەنگۆڵەکە ئۆن کۆ بیکە بۆ بۆی کە من ڤیدۆم بڵاو کردو. ئەگەر تەری بۆتی خۆشەویستیش بێت هەموو شتەکەم لە خوارەوە دانەوە پەیجەکە و گروپەکە و ئینستاگرام. هیوادارم پشتگیری خۆتان دەربڕن بۆ من. باسە دانەهێشێن و بابتنە ناوەڕۆی ڤیدۆکە. تەما نەسەرتە ئازیزان، هیچ کەستان لە هەوادارانی هوواوی و لە هەوادارانی سامسۆنگ لە من زوید مەبن. خۆتان زانم من ساڵێک و چوار مانگە من ڤیدۆ دەکەم هەواداری ئەم کۆمپانیەکانم کە دیمە بەردەوام کامێرە و بەڕاستگوی قسە لەگەڵ ئێوە دەکەم. و ئەگەر قسەکانیشم درۆ بوو یان قسەکانم ناڕاست بوو، مەیە کۆمنتەوە جنێومەدە و لە کۆمنت بۆم ڕاستکەرەوە. لەوە باشترە کە تۆ جنێو بدەی قسەکان بەڕاستی بێسوود دەبێت. بادەست بە بەراوردە زەخمەکە بکەین. ئەوەی کە دەیبینن ئەمە گالاکسی ئێس بی سی ئەڵترەیە، ئەوەشی کە دەیبینن هوای پیتری پڕۆیە. لەوانەیە زۆرتان بڵێم بۆچی هوای پیتری پڕۆت داناوە، بۆچی هوای پیتری پڕۆی پلەس داناوە. وەڵای هەموو یوتیوبەرەکانی دیان بەراوردیان کردووە لەگەڵ پیتری پڕۆ، نەک پیتری پڕۆی پلەس، چونکە پلەسەکە دیاری مایۆتی مانگی شەش دێ ئەوش کاتێکی زۆرە سەرەدا لە ڕووی بیلدەوە، لە ڕووی کوالیتییەوە بەبێ هیچ گومانێک بەڕاستی هەردووچیان بیلدێکی زۆر باشیان بۆ پێکێندراوە. هەردووچیان دژە ئاون بە بڕوانامی ئای پی شەست وەش لە قوڵای یەک مەتر نیوە تا سی خولەك لە ڕووی بیلدەوە بەڕاست، لە ڕووی پێکهاتنی مادەی مۆبایلەکان بەڕاستی هەردووچیان باشن. ناتوانم بڵێم ئەوە لەوە باشترە، زۆر زۆر باشن بەڕاستی هەردووچیانم بەدڵە و هیچ کێشەیەک نییە ئەگەر هوای پیتری پرۆ بکڕی یاخود گالاکسی ئێس بی سی ئەڵترا، هەم بۆ دژە ئاوی هەم بۆ ئازبەرزی پێگاتنی مۆبایلەکە. بەڵام بابچێ سەر بەشی شاشە. بەشی شاشە بەڕاستی یەکە لەو تایبەتمەندیانەی کە خەڵک زۆر حەزی پێیەتی، زۆربەی بەکارهێنەرانی مۆبایل فۆکس دەخەنە سەر شاشە، چونکە بەڕاستی بەشێکی زۆر زۆر گرنگە. کەم زار لە گالاکسی دەست پێ دەکەیت. جۆری شاشەکەی داینامیک ئەمۆلید X2 بەڕاستی یەکە لە باشترین شاشەکان، ڕووناکترین شاشەیە. کوالەتی شاشە مۆبایلەکە 2K ئەمە بەڕاستی زۆر زۆر بەلای منەوە سەنجڕاکێشە و قەبارەکەشی 6.9 ئینجە. و ئەوەی کە بەلای منەوە سەیرە بەڕاستیان، ئەوەی کە بەلای منەوە سەنجڕاکێشە 120 هێرتز ریفرێش ڕیت لە خۆ دەگرێت. بەڵام ئەگەر بیکەیت بە 120 هێرتز ئەو ئەدرێت تۆ مۆبایلەکە بە فول HD بەکاربینی. هەرچی هوای پیتری پرۆە بەڕاستی شاشەکەی وەکو نەوەی کۆنی با بەڵێن هوای پیتسی پرۆیە لە بەرووی ئەوی هەر ئۆلید بوو ئەو هەر ئۆلیدا، ئەمەش بێگومان هەر فول HD لە نێوانی فول HD و لە نێوانی 2K و قەبارەی شاشەکە 6.58 تۆی مڵێن 6.6 ئینجە. ئەوەی کە بەڕاستی بەلای منەوە سەیرە ئەو مۆبایلە پشتگیری لە 120 هێرتز ناکە، بەڵکو پشتگیری لە 90 هێرتز دەکات. 90 هێرتزیش بۆ کەسانی کە دەڵێن 90 هێرتزی کافیە یاخۆ تەواوە، ئەگەر تۆ با بڵێن ئەیسوس ڕۆفۆن دیوت بەکار هێنابێ، ئەو کاتی جیاوازی نێوان 90 هێرتز لەگەڵ 120 هێرتز دەکەیت، چونکە من خۆم یەکێک لەو کەسانەی ماوەی دوو هەفتە من ئەیسوس ڕۆفۆن دیوم بەکار هێنا، ئەو کاتی زانم جیاوازی 120 لەگەڵ جیاوازی نەوە زۆر زۆر نییە، بەڵام ئەتوانی فەرقی پێ بکەی یاخود جیاوازی پێ بکەی. بۆ لە ڕووی شاشەوە بەبێ گومانی بۆیە نابێ هەوادارانی هوواوی لێم زوێر بن، بەڕاستی گالاکسی ئێس بی سی ئەڵترا زۆر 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 باشترە لە هوواوی پیتری پرۆ. بابچێ سەر بەشی سۆفتوێر. تەمان ئەو بەشەی کە بەڕاستی هوواوی لێبۆتە قوربانی دەر، ئەمیش ئەوەیە کە هوواوی ئەندرۆیدی لەسەر نییە. ڕاستە ئەندرۆیدی بەنافەرمی لەسەرە، بەڵام بە هیچ شێوەیەک خزمەتگوزاری گوگڵی لەسەر نییە. واتە تۆ بۆ نێستە گالاکسی ئێس بی سی ئەڵترا دەکڕی، خزمەتگوزاری لەسەرە، یوتیوبی لەسەرە، گوگڵی لەسەرە، پلی ستۆری لەسەرە، هەموو شتێکی لەسەرە. ڕاستە ئەتوانیت تۆ بەڕێگایەکی نافەرمی گوگڵ بخەیتە سەر هوواویەکە، بەڵام گوگڵ خۆی ئاگاداری کردۆتەوە ئەڵێ کاکە بۆ جەماعەتی هوواوی ئەگەر بچی بەنافەرمی لەسەری دابنی، ئەوە ئێمە حەقمانی ئەگەر مۆبایلەکەت هاگ بکرێ یاخود زانیاریەکان دزەی پێ بکرێ، چونکە لەلایەن خودی گوگڵەوە پشتگیری لە هوواوی بە هیچ شێوەیەک ناکرێ. هەتا و کاتێک کە من ئەو ڤیدۆ تۆمار دەکەم، ئیندە نازانم دوای ڤیدۆیە چی دەقۆمی بنازانم. بەڵام بابچێ سەر بەشی پرۆسێسەر. زۆربەی هەوادارانی هوواوی ئەڵێن نەخێر کیری 990 لە ئێگزنسی 990 باشترە، چونکە گالاکسی ئێس بی سی ئەڵترا پرۆسەرەکەی ئێگزنسی 990 و هوواوی پیتری پرۆش پرۆسەرەکەی کیری 990. بەڕاستی لە ڕووی پرۆسێسەرەوە من هەردووچیانم بەتەواوی بەدڵ نییە، چونکە هەردووچیان قوتێک یاخود هێزێکی تەواو بە مۆبایل نابەخشن.
هرچی یک دنسا زور زو گرم دادید و هرچی کیری نیشا وکو یک دنسا که یک وکو یک زینوسا که باش نیه بایاری هر دو چین خیلی لوازی هنه هیچ تیگ نیه در دنیا خیلی لوازی نبی بلام اگر بلین کامی باش داره جی پی یوی یک زینوسی نوست و نوات ماری جی هفته و هفتی ام پی یازده بلام کیری نوست و نوات ماری جی هفته و ششی ام پی شازده و تا اوی که گالاکسی با جی پی با یاری کردن بکاری دینه نوی چی نویه تره لوی که با هواوی بکاراتو و تا با یاری کردن گالاکسی اس بی سی الترا باشتره وگل هواوی پی تی دی پرو که امول وراستی او کورای خوم خاله چی یک لکره وی با یاری کردن چون تو موبایل چی اوانه گیرن بکری هر دو موبایل که زور گیرن تو دو بی کارش قرصی بی بکرد چون جی پی با تایواتی با یاری کردن با کار قرص دوری چی باش باشی که لروی بیرگش و براستی دمعه دگر سیری بکن گالاکسی اس بی سی الترا 3 دور بیگی نواشی بردسته 128 256 512 و 2 دور رمی شی بردسته رمی 12 رمی 16 و هرچی هوای پی 3 پرو امیش 128 256 512 و رمی که تنه 8 گیگابایت و تا هوای پی 3 پرو تنه بجارده یک دور رمی بلام هرچی گالاکسی بجارده 2 دور رمی که براستی او بلیم نو سن راکشه بلام لهمی گرینگتر دوی رمی گالاکسی که LPDDR5 اوه واده که هم رامک خیره تر بی هم موزه باتریش زور صرف نکد به نسبه شی کامره الانوانی ام دو موبایل تمام صرف تا کامره گالاکسی S20 الترا 120 مگاپیکسل با کامره سرشی 12 مگاپیکسل با تلفوتو 12 مگاپیکسل با الترا واید و 0.3 مگاپیکسل با تی ویف و تا با پورتتو ترتیباتو امانه بلام هوای پی 3 پرو امیان 15 مگاپیکسل با کامره سرچی، 3 مگاپیکسل با الترا واید و 8 مگاپیکسل با تلفوتو. براستی لروی کامره و وکو رای خوم با کامره سرچی و تا وینگرتنی چی آسایی گالاکسی که باشتره لبر اوی گالاکسی که زیادتر پشت به سروش دباسته و تا وینگرتنی لسروش نزیکن زود دسکایی رنگ کن نکا وگر وینگی که ایوه دیبینن که للاین یوتیوبری بنابانگ مصر رو ده بوس بلاو کرده تو یا خود تاقی کرده تو منو کورای خون براستی گالاکسی کن پیده به ایتره بلام اگه بلین زوم هر سنده گالاکسی اس بی سی الترا 100 زر دینه ده پیش بلام هوای پی 3 پرو 50 زر دینه ده پیش منو کورای خون پیوشت به 100 زر نیه بلام اگه زیادی 50 زر بکن منو کورای خون براستی هوای پی 3 پرو پی برتره بو زوم و ده الترا وایدیش او شو گمان که دانه که براستی هوای پی 3 پرو برتره چون که هوای پی 3 پرو لالترا واید براستی یعنی کوالیتی چی زور زخم پیدا بخشه برام اوشته که هوایی زور کاریتی دا کردوا امی جوینه شوا بو وینه شو بو ویدیو پر هستی رکابری نکره که لگل هوایی بو لبروی وینه شوی زور جوانه و حتی اگر براوردی پیب کن لگل گالاکسیا هر گالاکسی که براستی با توهایی جوان دیار نیه برام هوایی که براستی زور جوان دیاره هر چی در ویدیو تمار کردنه ویدیو تمار کردن با گالاکسی اس بی سی الترا حتی اکو هشکه بلام بود تو مکردن لهوای هدایت 4K 60 FPS. لری کامره سلفی شو. گالاکسی که 10 مگاپیکسل. هوایی که 32 مگاپیکسل. ولی من نه تو اون بله هوایی که باشتره. لبروی یوتیوبری مستر ویدا بود یا خود آوانی تریش همیان دلن گالاکسی لری سلفی و براسی پاشه. یعنی لری سلفی و زودر گرینجی پیدره. اوی که بله من وسیر براسی. ام زیر کمپانی هوایی کامره سلفی که اتوانی هدایت 4K 60 FPS تو مارکی که براسی. اوبه هم نوزد و صندل کش هاوشانی. و هاوشانی گالاکسی اس 20 الترا براستی توشی شورش کردم که من قد باورم نکرد هو ام کارب که برام دست خوشی لري کوم ام زره زود بر پیشتونه چی باش بشی بخوی ببینیم لوري کامره سلفیو با گشتي لوري کامره با با پختی ته دم میگم که کمی برتره اگر گرینجی زور با ونی سروج دري وته وینګان واقع من او گالاکسی اس 20 الترا برتره اگر زوی گرینجی با زوم ددی او هو یکم پی برتره اگر براستی گرینجی با ویدیویش روز داده او گالاکسی که برتره اگر گرینجی به ویدیوی شو داده او وایه که برتره اگر گرینجی زور به وینه شو داده و تا وینه کان رو نکن او به همان شیوه هوایه که برتره اگر گرینجی برای راستی به سیلفی داده او گالاکسی که برتره اینجا عزت به کامیانه کیف خود شوینی هیدفون هر دو چیان شوینی هیدفون یعنی لبره و هر دو چیان ایشا قوره هم که تو یکه بیتو هوایه که شوینی هیدفون یعنی بلبه برای راستی زور تحفه ده بود لوری لیانی پرزایی ببی هیچ حکومانه با لیانی پرزایی من هوایی پی برتره لبرسی لبروی هوای دو بجاری به تو داو یعنی پانزموری سر شاشا یا خود فینس الوک بلام هر چی گالاکسی اس 20 الترا یتنا بجاری پانزموری سر شاشه پیدای چکا فیس آی دی یا خود فیس الو چی گالاکسی اس 20 الترا تنها لیان کامیرا کو اسکاین د متاو دکا بلام هر چی هوای کی به استوری چی تهبت که راستی او بلیم نو باشتره بلام بو پانزموری سر شاشا
گاراسەکە بارتە دەچکە جۆری ئۆپتیکای لەسەر دێری کرێ ئەو بەلایەنەوە زۆر دۆستان ڕاکەش و زۆر پێشکەوتووە لە ڕووی پاتری تەوان پاتری هەردوو مۆبایلەکە پاتری گالاکسیەکە 500 ملی ئەمپێرە و پاتریش هواویەکەش 4200 ملی ئەمپێرە بەڕاستی لە ڕووی پاتریەوە من بە هیچ گومانێك پاتری گاراسەکە بارتە دەچکە بەداخۆ یعنی من وا پێشبینی دەکرد پاتری ئەو هواویە یان دەبێت 4500 بێ یاخود 4800 یاخود 500 ملی ئەمپێر بێ یعنی بەڕاستی بەلایەنەوە سەیرە تۆ چۆن دەبێت لە مەیت 30 پرۆ 4500 بێ بێیتەوە سەر پیتلی پرۆ کە 90 هێرتزە کە شان زیاتر دەبا ئینجا تۆ بێیتەوە سەر 4200 ملی ئەمپێر بەڕاستی بەلایەنەوە سەیرە لە ڕووی هێزی شانکەرەوە دەوان هواوی پشتگیری لە چل وات دەکات لە ناو پاکت بەڵام گالاسەکە پشتگیری لە 25 واتی ناو پاکت دەکەوت لە سوری پێنج دەڵێت ئەتوانی بچی بەجێ بە خۆت بیکڕی بەڕاستی من بۆ هیچی شان کردەوە بە تایبەتی من پشتگیری لە هواوی دەکەم بەڕاستی دەستخۆشی لێ دەکەم کە لەناو پاکت چل وات پێدا وە لە ڕووی بارگەیکردنەوەی بێتەل هواوی پشتگیری لە 27 وات دەکات بەڕاستی ئەوە بەلایەنەوە سەرنجڕاکێش بەڵام ئەو شتێک کە منی تووشی شۆ کرد لە بەشی پاتری بۆ هواوی ئەویش ئەتوانی پاتری یاخود وزەی پاتری یاخود شەحم بدەیت بە مۆبایل لێشتر بە هێزی 27 وات یعنی بەڕاستی بەلایەنەوە سەیرە چۆن ئەو کارێک کردووە من بەلایەنەوە سەیرە بەڕاستی ئەوە داهێنانە یعنی من دەستخۆش لە کۆمپانیا هواوی دەکەم بۆەوە داهێنانە بەڕاستی لە کۆتایدا نرخی هەردوو مۆبایلەکە چەندە تەمعەن لێرە نرخی گالاکسیەکە 1500 بۆ 1100 دۆلار تا بەیان زۆر ڕقیان دەوەرەقەو نیوە بەڵام هەرچی هواوی پی 3 پرۆی هەتا یاسا نەهاتوتە ئێرەوە بەڵام بەخوا لێرە هیچ نەبێ هیچ نەبێ نرخی نۆ ڕقم بۆ دەوەرەقە دەبێ یعنی چۆن نرخی کۆمپانیەکە دیاری کردبێ 1200 یاخود 1100 1250 دۆلار لەو نێوانێ بێتێرە باوەڕ نرخی 900 دۆلارە بەڵام یەک خاڵ لێرە هەیە کە بەڕاستی لێرە هواوی زۆر زۆر بەڕاستی و قوربایندەرە ئەمیش ئایا من یەک پرسیار دیسان لێرەوە دەکەمەوە لەوێ خۆشەویت ئایا ڕازی نیە مۆبایلێک بکڕن کە بانەوە ڕەقە یاخود دەوەرەقە بێ ئەندرۆیدی نافەرمی لەسەر نەبێت هەمووتیان دەڵێن نەخێر کەواتە بەڕاستی لە ڕووی تایبەتمەندییەوە لێکتری نزیکرد لە ڕووی تایبەتمەندی و هواوی لە هەندێکشە لە گالاسەکە بارترە گالاسی لە هەندێکشە لەو بارترە بەڵام بەڕاستی من وەکو ڕای خۆم گالاسیەکەم پێ بارترە لە ڕووی شاشە لە ڕووی ڕام لە ڕووی بەڕاستی پرۆسێسەرەوە لە ڕووی پاتریەوە لە ڕووی کامێراشەوە ئەوە لەوە باشترە ئەوە لەوە باشترە هەتا ڤیدیۆیشتر هیوادارم سوتێنان بینی بە لەو ڤیدیۆیە هەتا وەکو بەراوری دوو مایل چوو باسکنی ئەوەلەشتر بەخوای گرتان دەستپێرە سەلام علەیکم و ڕەحمەتوڵڵای وبەرەکاتوو خواتان لەگەڵ خواحافیز